پاش ئەوەی کە 4/6/2017 سێ هاوڵاتی دانیشتووی هەولێر سەردانی دەڤەری سۆرانیان کردبوو کە لە دەڤەری سۆرانیش سەردانی ڕووباری گەلی عەلی بەگیان کردبوو، بەداخەوە دوو لەو گەنجانە کە زاوا و خەزووری یەک بوون خنکان لە ڕووباری گەلی عەلی بەگ. ئەمڕۆ ڕێککەوتی 8/6/2017 لەلایەن دوو هاوڵاتی سنووری ناحیە خەلیفان لە گوندی دەربەندۆک و خەلانبیاو ئاگادار کراینەوە کەوا یەکێک لەو تەرمانە دۆزراوەتەوە. دەست بەجێ تیمەکانمان لە مەلەوانی بە سەرپەرشتی ڕاستەوخۆی بەڕێز بەڕێوەبەری بەرگری شارستانی سۆران و تیمەکانی بەرگری شارستانی گەیشتە شوێنەکە، توانرا تەرمی ئەو گەنجە لە نێو ڕووبار بهێننە دەرەوە. تەرمەکەش بە ناوی ڕۆمیا کاوەیە و لەدایک بووی 1991 و پیشەشی کارمەندی ئاسایشە و ئێستاش تیمەکە لە پزیشکی دادی سۆرانە هێلکاری لە بۆ دەکرێت و پاشان ڕادەستی کەسوکارەکەی دەکرێت.